بسم اللە الرحمن الرحیم. بە ناوی خودای بەخشندە و میهرەبان. انا انزلناه فی لیلە القدر. بێگومان ئێمە قورئانمان ناردۆتە خوارەوە لە شەوێکی بە فەڕ و پیرۆزدا. وما ادراک ما لیلە القدر. تۆ چوزانیت کە شەوی بە فەڕ و ڕێز چییە؟ لیلە القدر خیر من الف شهر. بە شەوی بە فەڕ و پیرۆز چاکترە لە 1000 مانگ. تنزل الملائکە والروح فیها بإذن ربهم من كل امر. لەو شەوەدا فریشتە و جوبڕەئیلیش لەناویاندا دێنە خوارەوە بە فەرمانی پەروەردگاریان لە هەموو کاروبارێکدا. سلام هی حتی مطلع الفجر. ئەو شەوە کاتی هێمنی و ئاشتی دەبێ تا هەڵاتنی شەبەق.